بێنە مەی ساقی دەخیلە مەی دەداق و وەربەڕوح. من دەکەم کەشفی دوو دنیا هەر بە یەک چاوی سەبوح. شێخی من تۆبەی هەزاری وەک منی دادا بە من، تۆبەیەکی کرد کە بێتە حاشیەی تۆبەی نەسوح. پیر ئەگەر مەیلی ببێ موشکیل گوشایە نووری مەی کەشانە گەل لە عالەمدا ببێ ساحێب فتوح. ئاگری زەردەش بە ئاهی عاشقی دەکرێتەوە، هەر لە چاوی عاشقێکیش دێتە دەر تۆفانی نوح. تیری موژگانی نەڕێژێت تا بە سورمەی نازیار، دڵ عیلاجی ناکرێ بۆ ڕشتنی چاوی جروح. بەزمی مەیخانەم لە تەهلیلەی ڕیا پێخۆشترە، حەمدی گەر پەیمانە جێڕی نازەنینێ بێ سەموح.